بسم الله الرحمن الرحيم. اليوم استقبلنا معالي وزير الداخلية للحكومة الاتحادية. پێشوازیمان کرد لە وەزیری ناوخۆی حکوومەتی فیدراڵ و وەفدی یاوەری. سوپاسیان دەکەین بۆ ئەو سەردانە مێژوویە. کۆبوونەوەیەکی باشمان کرد و دەتوانم بڵێم سەرکەوتووترین کۆبوونەوە بووە. گفتگۆمان کرد لەبارەی زۆرێک لە کێشەکان و بابەتەکانی پەیوەست بە ڕەگەزنامە و پاسپۆرت و هاتوچۆ و سنوور و زۆرێک لە بابەتەکانی جێی بایەخی هاوڵاتیانی هەرێمی کوردستان. سیاسەتی تازەی کابینەی حکوومەتی هەرێم بریتیە لە چوون بەرەو بەغداد و هەماهەنگی و هاوکاری باڵا لەگەڵ سەرجەم دامەزراوەکانی فیدراڵی بەردەوامیش دەبین لەم پەیوەندیە. المواطنين في إقليم كردستان زيارة مهمة و سەردانەکەمان بۆ لای وەزیری ناوخۆی هەرێم زۆر گرنگ بوو. تاوتوی سوور بابەتمان کرد کە پێویستن بە هەردوو وەزارەتەوە. بابەتی یەکەم پاسپۆرت و دەرهێنان و هەروەها بابەتی ڤیزە و ڕەگەزنامە و باری شارستانی و کردنەوەی ژمارەیەک لە فەرمانگەکانی کارتی نیشتیمانی بۆ سەرکەوتنی ئەو پرۆژەیە لە هەرێمی کوردستان. لەگەڵ ئەوانشدا هەماهەنگی پێویست بە مەشق و هاوکاریکردنی ئەمنی هاوبەش بە ئامانجی دەستگیرکردن و ڕەوانەکردنەوەی دەست بەسەرکراوان و داواکراوان لە پارێزگاکانی هەرێم. ئەنجامەکان باش بوون و بڕیاری گرنگی تێدادرا. لەوانەش ئاسانکاریکردن بۆ ڕۆژوونەکان و مامەڵەکردنی هاوڵاتیان لە هەرێمی کوردستان و عێراق. هەروەها ئاماژەمان بەلابرتنی 10,000 دینار کرد کە لە هاوڵاتیانی عێراق وەردەگرێت کە تەکسەردانی هەرێمی کوردستان دەکەن. الجنسية والأحوال المدنية وافتتاح عدد من دوائر البطاقة الوطنية لإنجاز هذا المشروع الحيوي المهم